بزانێت. وە خاڵێشتر لەم خاڵانە براکانم، تحری مواطن استجابە الدعاء، چەند کات و ساتێکمان هەیە بەڕێزەکانم ئینسان بتوانێت پشکنینی تیا بکات لەم کات و ساتانە دوعا و نزاکانی بکات، یەکێک لەمانە کالدعاء عند نزول المطر وفی ساعة الأخیرة من یوم الجمعە ودعاء المریض عنده ودعاء الصائم عند فطره وعند وقت السحر والدعاء دبر كل صلاة مکتوبە والدعاء عند الاستیقاظ من النوم. ئێمە لە شەرعا وەکو باسمان کرد چەند کات و ساتێکمان هەیە دوعا و نزا تێیدا گیرایە، پێغەمبەر علیە الصلوە والسلام باسی کردووە، خوای گەورە لە قورئانی پیرۆزا فەرموویەتی، کەواتە دەبێ ئەم دوعایانە ئەم کات و ساتانە هەڵبقۆزینەوە و بتوانین دوعا و نزاکانمان لەم کاتانە بکەین لەبەر ئەوەی قبوڵ دەبێت، گیرا دەبێت لەم کاتانە، کە یەکێک لەمانە عند نزول المطر کاتێک کە باران دەبارێت. دوعا قەبوڵە کاتێک کە دەبارێت دوعا قەبوڵە ئەمە یەکەمیان وە لەم ڕۆژەدا وەکو ڕۆژی جومعە ئاخیر کاتژمێر پێش ئەوەی کە خۆر ئاوا ئەبێت ئەمەش دوعا تێیدا قەبوڵە وە کاتێک کە چویتە سەردانی نەخۆشێکت کرد لەو کات و ساتەیە دوعا بکە دوعا تێیدا قەبوڵە وە لە کات و ساتێکی تریشدا هەیە ڕۆژوەوان کاتێک کە ڕۆژوەکەیان ئەشکێنن دوعا تێیدا قەبوڵە. وعند وقت السحر دەبێ کێ بەخەبر بێت لەم کات و ساتە پێش ئەوەی کە موئەزن، بانگبێژ، بانگی بەیانی بدات بە نیو سەعات، کانوا قلیلا من اللیل ما یهجعون وبالاسحار هم یستغفرون، سیفەتی پێغەمبەران و پیاوچاکان و ئیمامە گەورەکانە پێش ئەوەی کە نوێژی بەیانی بێت لە کۆتایی شەودا هەڵدەستان دوعایان ئەکرد، لەم کات و ساتەیش دوعا گیرایە و قبوڵە، والدعاء عند دبر کل صلاە لە کات و ساتی نوێژەکان دوای نوێژ، یاخود بین الاذان والاقامە کە حەدیسێک هەیە بە تایبەتی الدعاء لا یرد بین الاذان والاقامە، بەڵام ئێمە لە دواوە دادەنیشین باسی دونیا دەکەین، باسی زاواکەی دەکات، باسی بوکەکەی دەکات، باسی ئەوەی دەکات چەند عەرزەت کڕیوە کاکە تۆ چەند دەفتەرت قازانج کرد، تۆ چەند وەرەقەت لێدا. ئەرێ ئەمڕۆ چۆن بووی؟ ئەرێ ئەمڕۆ چوویتە چ شوێنێک؟ سەردانی کێت کرد؟ بابەتی دونیا، بازار و هەرچی سبحان اللە مەشغەڵەتی ئەم دونیایە هەیە دێینە ناو مزگەوتەکان. بەداخەوە. الحمدللە ئەم مزگەوتە باشە تیای هەیە بڵێن تیا نیە بەڵام ئاوا نیە. مزگەوت هەیە دوو لە ڕووی ماڵی خوای پەروەردگار عەینەن چایەخانەیە هیچ فەرقی نیە. ئێ براکەم مامە گیان ئەی گەنجی بەڕێز مزگەوت بۆ ئەمە نیە وان المساجد للە ماڵی خوای پەروەردگارە فلا تدعو مع اللە احدا نابێت باسی کڕین و فرۆشتنی تیا بکەیت نابێت باسی ئەمە بکەیت فڵانە کەس وایە و فڵانە کەس وابوو لەناو مزگەوتەکان ئەهلی نیفاق پەنا بەخوای گەورە لەم شوێنەوە دەرەچی تانەو تەشەر لە ئەهلی مزگەوت دەرەچی بەرامبەر کەسانی ئەهلی ئیمان نابێت بەڕێزەکەم دەبێت لەم کات و ساتانە دوعا بکەیت تۆ نەک خەریک بیت بە بابەتی دونیا چارێگەک دە دەقە 20 دەقە لە مزگەوتم دە دوعا بکە بەڕێزەکەم تاوانت نییە عەینەن دە نەفەرەکەی کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام مژدەی بەهەشتیانی پێداوە عەینەن یەکێکی لەمانە نابێت. دەبێ ئینسان خۆی خەریک بکات ئەم کات و ساتانە بتوانێ دوعای تیا بکات.